سڵاوتان لێبێت لەوانەیەکی نوێە گەڕاینە وڵاتان لەم وانەیە باسی بەکارێنەرەکانی سترینگ و ڤاریبڵەکان ئەکەین. پێشترینمە باسمان کردووە کە سترینگ چییە، ڤاریبڵەکان چین. لەم وانەیە ئەم باسی بەکارهێنانەکانیان ئەەکەین. ئێستا بۆ نمونە گەر ئێمە سترینگێکمان هەبێت، بۆ نەگە سترینگێکمان هەبێت سترینگی نیب کسانە بە ئاسان لێرە یاگەر بمانەوێت سترینگە پرینت بکەینەوە چۆن ئەیکەین؟ ئێمە ئەمانوت پرینتی ناوی ڤاریە بڵاگەمانە نووسی. باشە، ناوی ڤاریە بڵاگەمان پرینتەکەیتەوە. بەم شێوەیە مەتوانین پرینتی کەین، یا بە شێوەیەکی تریش ئێمە هەر ئەتوانین پرینتی کەینەوە. بۆ نمونە لەنێو دەبڵ کۆتیشنە ئەمە جوانترە ئەگەر ئێمە لێرە یا پرینتی گەینەوە جوانترە. بۆچی؟ چونکە ئەگەر ئێمە پرۆگرامێکی ئالۆزمان هەبێ ئەو کاتە ئێمە ئەتوانین لێرە جوانتر ڤاریە بڵاگە ببینینەوە. ئەگەر ئێمە ئێستا لێرە دۆلار ساینسێک دانین و ناوی ڤاریە بڵاگە بنووسین، کۆنتترۆل سپەیسێکیش بکەین، لێرە خۆی ئەو ڤاریە بڵاگە بۆ ئەهێنێت، کلیکی لەسەر. ئێستا ئەمە لەم ئیدیتەرە لەوانەیە جوان دەرنەکەوێت، بەڵام لە ئیدیتەرەکانی تری وەکو ڤیژوال ستودیۆ و ئەندروید ستودیۆ ئەمە جوانتر دەرەکەوێت، ڕەنگەکەی ئەگۆڕێت و دیارەکە ئەمە ڤاریە بڵێکە. بەڵام ئەگەر تۆ هەر لەناو ئەم سینگل کۆتیشن یا دەبڵ کۆتیشنیان نەبێ، ئەوە بێ هەر وەکو شتێکی ئاسایی دەرەکەوێت وەکو ڤاریە بڵێک دەرناکەوێت. یان ئێمە ئەتوانین چی بکەین؟ ئەتوانین دۆلار ساینسێک دابنین و لێرە یا دوو برەیس دابنین بەو شێوەیە. ئێستا ئەگەر کۆنتترۆڵ سپەیس کەین هەموو ڤاریە بڵەکانمان بۆ ئێنێت. ئێستا بۆ نەنەی لێرە ئەگەر بمانەوێت فانکشنێک یا مێسۆدێکی تری بۆ بەکاربێنین ئەتوانین. ئەگەر لێرە دۆتێک دابنێیت سەیرەکەی هەموو فانکشن و ئەو تایبەت لێنس و ئەو تایبەتمەندانێکی هیم سترینگی ئەهێنێ بۆمان. ئێستا ئەگەر من لێرە بیکەمە لە وەرکەیس ئەگەر ڕەنی بکەین ئەبینی هەمووی خۆی ئەگەر ئێ با ئێمە لێرەهانێکی بە کەپیتەڵ ناسێنین بۆ ئەوی بیکاتە سمۆ. ئەگەر بیبینی پیتە کەپیتاڵەکانیشی کرد بە سمۆڵ، ئەمە فانکشنەکە بۆ نەین بەکارمانێناوە. بەڵام ئەگەر ئێمە ئەم دوو برەیسە لابین لێرەیە، ئەگەر ئەم دوو برەیسە لابین لێرەیە، ئەگەر بیبینی نەیم دۆت ئەمە هەرو وەکو سترینگێک وەرە. ئەگەر ڕەنی بکەیت حسابی بۆ ناگار وەکو سترینگێک وەرەگری، ئەیبینی کەلیمەکە وەکو خۆی وایە و ئەم دۆت تو سترینگە هەر وەکو سترینگێک وەری گرتووە، وەکو فانکشنێک وەری نەگرتووە. بۆ وەکو فانکشنێک وەری بگرێ پێویستە تۆ لە دوای دۆلار ساینسەکەەوە دوو برەیس دابنێیت. باشە، ئەگەر دوو برەیس دابنیت ئێستا ئەمە وەکو فانکشنێک وەرەگرێت، نەیم دۆت ئەوە وەکو فانکشنێک وەرەگرێت. ببینی وای لیەکە یا کۆمەڵێک فانکشنی ترمانەیە بۆ نمە تو ئەپەرکەیس ئەوەی کا بە کەپیتەڵ دۆت تو ئەپەرکەیس تو ئەوە لە وەرکەیسە، ئەمە ئەپەرکەیسە هەسە، ئەمە هەموویەک بە کەپیتەڵ. بەبەستی من لە موانەیە ئێوە تێ بگەێن کە ئەمە چۆن بەکارەهێنرێت، ئەم شتە ئەمە چییە لە ناو پرینتیان لە شوێنەکانی تراگەر بەکاری بێنیتەوە لە نێوان سترینگەکان دوو دەبڵ کۆتیشن سینگل کۆتیشن. بەم شێوەیە ئەگەر مێوە فانکشنەکانی بەکار بێنمەوە دوو برەیسم پێویستە، ئەگەر پێویستم بە ئەو فانکشنانە نەبێت ئەوە هەر دۆلار ساینسێکدا ئەنێم تەنها تۆزە ڕەنگەکەی جوانترەکات وە دیارتری ئەکات. ئەگینە هیچ جیاوازێکی نییە لەگەڵ ئەوەی کە من دۆلار ساینسەکە دانەنێم ئەم سنگل کۆت ئەم دەبڵ کۆتیشنە لابم لێرێ. ئێستا ئەمە هەر ئیش ئەکات. ئەگەر ببینی ئەگەر ئاوا هەر ئینیکەی هەر ئیش ئەکات، هیچ کێشەیەکی نییە. بەڵام خۆی ئەو سنگل کۆتیشن و دەبڵ کۆتیشنە زیاتر بۆ بەکارتێت بۆ ئەوی پرۆگرامەرەکە و لێتێک نەچێت، بۆی بزانی کە ئەمە فانکشنێکە بۆ ناسینەوەی. ئەمەش ئەموانەیە هەتاوانەی داهات و بەخواتان دەسپێرم خواتان لەگە.